سازی و حکومت سترە گشتیەکە یەکێک لە کۆلەگەکانی دژایەتی گەندەڵیە. ئێمە کاتێک کەرتی گشتیمان چارەسەر کرد، ئەو ژمارە زۆرەی فەرمانبەرانمان بە زۆرێک تەنظیم کردەوە، بودجەی گشتیمان لە پەرلەمان ئیقرار کرد. بەڕاستی دێت بە دواداچوونی وردمان بۆ دەوامی فەرمانبەران و بۆ بەکارنەهێنانی دەسەڵاتمەرێن نفوذی شەخسی بۆ قازانجی پۆستی گشتی بۆ قازانجی تایبەت بێ، ئەوار خۆی وردەوردا برێن ئەرزیەتی گەندەڵی کەم دەکاتەوە. لەگەڵدا تووتکردی ئیجراعاتی سزایش لەو لە کەیسەکانی گەندەڵی ئەوەش هاوشێوە دەبێت. لەبەرەوە پێم وایە بەرنامەکی گشتگیر پێویستە بۆ هەموو کەرتەکانی وش وازانەوەی کە حکومەتیش ئەوەی ئاراستەی وەزارەتەکانی کردووە، کار وەزارەتێک لای خۆی لە ماوەی مانجێکە پلانێک حازرکا بۆ کەرتەکەی خۆی ئیرادێکی بە قۆدەنا ئەو سێ لایەنە سەرچێی پێکەنێری حکومەت لەگەڵ لایەنە بە ڕێزەکانی تر هەبێ بۆ ئەو چاکسازیە بە کورتی ببێتە قەنەعەت لای هەمووان. پێشمایەگەر ئیرادەشی بە قوت دەبێ، پرۆسەی چاکسازی زەحمەت نییە و دەکرێت.